نووسراوەی پارێزگاری کەرکوک بۆ ئەوی کە گواستنەوە بکرێت لە 150 دلار بۆ کاروبارە تشکیلەکان بۆ کاروباری ڕاپەڕاندنی فەرمانکان کۆمەڵی پرۆژەیتی هات بوو ئەندامەکان ڕاو بۆچوونی خۆیان لەسەردا و بڕیاری لەسەر نەدرا کە تێپەڕێنرێت لەبرەوەی کە ئەو پرۆژانەی دانرابوون کەموکوڕی زۆری تیا بوو و بێ ئاگاداری فەرمانگەکان یا ئەنجومەنی قەزاناحیەکان ئەو کارانە ئامادەکرابوو لەبەرەوە ڕەتکرایەوە بۆ دوو لیژنەی دارایی و لیژنەی پرۆژەکان چارشکە پیاچوونەوە بکەن بە ئامادەبوونی هەموو فەرمانکان و ڕای هەموو لایەک بەربژیرێ کە چۆن بڕیاری لە ئەو دوو لیژنەیە لە ماوەی دوو هەفتەیە ئەبێ کارەکانیان تەواو بکەن و جارشکی کە ئەو بابەتە بێتەوە ناو ئەنجومی پارێزگا بۆ بڕیاردان لەسەری بۆ قوڵکردنی یا بۆ ڕەتکردنەوەی ئەمڕۆ کە بڕیاردرا لیژنەکان کارا بکرێنەوە بۆ هەندێک لە ئەندامەکان ئامادەییان نییە ئەو لیژنانە جارشکی کە چالاکرانەوە و بۆیان هەیە بۆ هەچ پرۆژەیەک بۆ هەر جێگایەک بڕۆن چاودێری فەرمانکان بکەن چاودێری پرۆژەکان بکەن